بینران و بیسرانی بەڕێزی تلویزیۆنی ئیسکرا سڵاوتان پێشکەش. مینا بێهرۆزیم بەرنامەی ئەو ڕۆ ئیسکراتان پێشکەش دەکەم. لە بەرنامەی ئەو ڕۆماندا بە مناسبەتی ڕۆژی ئەووەڵی تیر، هەروەک دەزان دەرگیرێک بۆ بەینی دوو سازمان لە تەیفی کۆمەڵە، کە یەکیان کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستانە و یەکیشیان حیزبی کۆمەڵەی کوردستانە. بەداخەوە لە بینی ئەو دوو حیزبەدا، ئەو دوو سازمانەدا، دوو نەفەر جانی خۆیان لە دەست دا، دوو پێشمەرگە. لەو رابیتەیەدا دەگەڵ یەدی مەحموودی و عەبدولی گولپەریان گفتوگۆیەکمان هەیە. یەدی مەحموودی و عەبدولی گولپەریان بەخێراتندان دەکەم بۆ ئەو بەرنامەیە زۆر و سپاس. ممنونم کە دعوەتی ئێمەتان قبول کردووە. لەیەدی مەحموودی ڕاتەس پێ دەکەم. لە پێشدا دەمەوێت بزانم کە ئەو واقعەی ئێوە یا ئەو حەملە کرد جیانی دوو ئینسانی گرتووە، ئێوە چۆنی دەبینن؟ فەرموو. بەڵێ، سلاو بۆ ئێوە و بینەرانی خۆشەویست. خۆ بەڕاستی لە دەرەجەی ئەوەڵە واقعەیەکی دڵتەزێنە. من هەر لێرەوە سەرخۆشیەکەم لە خانەوادە و کەس و کاری ئەو دوو کەسە، هیوا سادقی و سامان ئیبراهیمی، کە لەم ڕووداوە ناگوارە یانیان لەدەستداوە. و بەنەزەر من ئەمە واقعەیە کە ئەبێ لەلایەن هەموو ئینسانێکی ئازادی خواز و مخالفی جمهوری ئیسلامییەوە بەتوندی مەحکوم کرد. نەبووە شتی وا ڕووبدایە، بەڵام بەداخەوە پێشینەی خودی ئەم سازمانانە کە لە ظاهرە یەکێکیش بوون، یعنی سازمانی زەحمەتکێشان ساڵی پار یەکیان گرتەوە، و بەڵام لەم دەورەیە ئەختلافاتیان گەیشتووە سەر شوێنێک کە هەڵاکوتنە سەر یەک و تەقەیان کردەوە. بەم شێوە دوو پێشمەرگە لە یەکێ لە جەناحەکانی کە ڕەزا کەعبی بێت گیانی لەدەستدا. لەر حاڵە واقعەیەکی تەلخە، وەلێ سەرچاوەکەی هەڵەگەڕێتەوە بۆ خودی ئەم جەرەیانە کە لە ئەسڵا لە کۆمەڵەی بیست و چەند ساڵە و پێش لە کۆمەڵەی حزبی کۆمونیستی ئێران جیابووەتەوە، دوای خۆیان جیابوونەوەیان تێکە و یەکیان گرتەوە، و ئەمڕۆش ئێستا دووبارە ئەمن شەعبیان تێکەوتوو و زاهرن بوون بە سێ جەناح بێ ئۆفۆقی بەنەزەر من ناسیۆناڵیزمی کورد، و بەتایبەت دوای جەرەیانی پەیوەستبوونیان بە ئەو مەنشووری جۆرج تاون و ئەو جەلەسەی جۆرج تاون و خێڵی ڕزا پەهلەوی و جەرەیاناتی سەڵتەنەت تەلەب نەتیجەکەی بووە بە مەکە. بەداخەوە لە شەرایەتی ئەمڕۆە، شەرایەتی ئینقلابی کە خەڵکی ئێران تایە، هەموو هێز و توانیان خصوصە گەڕبەوە کە فشار بۆ جمهوری ئیسلامی و جمهوری ئیسلامی بێنن، و تەلاش بۆ پێشبردی جنبشێکە کە زیاتر لە 8 مانگە لە خیابانەکانی ئێران شعاری ژن ژیان ئازادیەدا ئەمانە کەوتونە سەر، و گیانی یەک و بەئسلاح ئاوا تەقەلە یەکەکەن. بەنزە من حەرەکەتێکی زۆر ئەبێ مەزموم بێت و مەحکوم بێت لەلایەن هەموو کەسێکەوە، چونکە بەڕاستی خودی ئەم دەست بردن بۆ ئەسلحە تاریخێکی پێشینەی هەیە لە کوردستانە، بووە ئتفاقات ناگوار و لەمەش خراپتر، بەڵام ئەمڕۆ بە بوونی فەزای مەجازی و پێشرەفتێک و علم و دنیا و تەکنۆلۆژی کردوویە، ئەبێ بەنزە من هیچ جەرەیانێ بە هیچ شێوەی نەهێڵین جورئەتی بێ دەست بۆ ئەسلحە بە عەلەیهی مخالفی خۆی. تازە ئەمە لە شوێنێکە کەمانە هێشتا جیایەکەشیان سەری نەگرت بوو. ممنون. پرسیاری دووەمم لە عەبدول گولپەریانە، ئایا واقعان اختلافی سیاسی بینی ئەحزاب، ئەویش ئەحزابێک کە مسەلەحن، بۆ نابێ لە یەک فەزای سالمی سیاسی دا بەئیستلا بچێتە پێشەوە؟ فەرمووی نەزەری ئێوە چییە؟ بەڵێ، منیش تەشەکرەکەم و داوەتان لەم بەرنامە، و حەزەکەم ابتدا لە تەرەف خۆمەوە و کۆمیتەی کوردستان حەزب کۆمونیست کرێکاری ئێران و تەسبیت بێژم بە خانەوادەی ئەو دوو پێشمەرگە کە گیانیان لەدەستە. قەتعەن دیارە ئەم ڕەفتارە، ئەم حەرەکەتە لەلایەن ئێمە و لەلایەن هەر کەسێکە و مەحکوومە،
و أميت أوضاني لقذشتي شاي ما شاي دو سيجار شاهد النوع اللي الرفتار مرخورد مسلحانة با ديالوغ وبحث سياسي واختلاف نظر يا هاتشي لناو أم جريانا بوين لناو لو أقام دو جريانا يا لو كبون بيكي يا جيابو غنليك إما بارها شاهدي بوين در الحال أما من وازانم بل هاتشي أجي جريكم بيجم بو تشل ناو أمانا بحث سياسي اختلاف نظر متوسلة بخشونات وتحدي أصلح كيشان بنظر من الشيء لشوار شوي أفق أهداف أم جريانات تواشاب كده يعني وقت لجريان عملا دو هيز كلواقع لطول سي شوار من قدشتا يك هيز بوغن يك نيرو بوغن يك حزب بوغن شورج لتك يك أهل ساق ندانش كده ده سوال موشنين كاري أما من بيش قال لو ناتانم لو جيب كموكا أهداف أفوق سياسات تاكتيك هرچيك ناوي بنين لم جرياناتا لبرتو أوا قابل توضيحة وأقر روجي للروجان أم جرياناتا أويسن لقدرتان أقل لقدرتان بين چه وضعیت فراهم مکن؟ لقبال کسانی که لقبال احزاب سازمانگل و نیروگلی که لکردستان لآینده و هر ایسیچا دوی سرنگونی جمهوری اسلامیش اگر فضایت بیتبرو بود جدل بحث اختلاف نظر اما کردوی امانسا و من وادانم لبر خاطر وسکا امانه ناتوانن لو قامتا ولو ظرفيتا بشكل كي متمدنانا مودرن امروجي ظاهر بن دروس برخلاف او تشتي كوايمه امرو لجامعه انقلابي ايران ولشاركان كرسانا يبيني مودرن متمدنانا لبرخورد بهر پديديكا لمقابل جمهوري اسلامي يقدس مردم يساقن تعرضي بيكن و من وازانم سال هاي سال ام احزابا لو فرهنگ مدرنة كم مردم انقلابي جن جيان ازادي خريقا نشانيا لخوي تو دنيا متوجه خوي كرقا ام جرياناتا سال هاي سال دهها دور لم روشا واما بنظر من لبر خاطر وسن ناتوانن افقك يعني مسا اهدافك يعني مسا بخاطر او تكن ناتوان لفزايكي سالم و متمدنانا اختلاف نظركان يعني حل كان يابيونا بلو بله ممنون ديسان ده قرمه و بلا ايوه يستا لما يبتن بو لايدي محمودي و برسي اركا مويكا بو تي تنين بيسلا حمتو وقايق لبيني دو دريان دا روخ دا و او بنفعي چيه و تكسانيك بيستلا لو مسالي سود دبان بله فرمون بله خب بوچی رودا عبد الفرانش بدرجه توضیحی دا منش لكم سوال پیشوترا توضیحم دا ام نوع على شونتو دزبلن بو اصلاحات نشانه ل افق و اهداف و بسا ارمانی جریانه که براسی به نوع هر بم شیوه شکلی گره اگر حتی تماشای پیشینش یان کین کاتی جیابونه ویان کمتر لمن نبوه لبی سال گذاشته چندین جر لم کارانه یان کلو و ترحی ترورو هیرش کردن سر مخالفینی خویان و منوتم حتی ما گذاشته پیشینشی هی اگل حالا و گره تو بو سر جنبشی ناسیونالیستی ل کردستان ل حتی باقی پارچکانی تری کردستان و بو او بلام بو اما بنفعی که توابه به نظر من لیک کلمه بنفعی جمهوری اسلامی
همو هەوڵی ئەوەیە کە ئەوان لە پنجشش مانگ گذشتە یەکێک لە هەوڵەکانی جمهوری ئیسلامی ئەوە بووکە کلی ئەحزابی مسلحی ئۆپۆزیسیۆنی نیشتەجێ لە هەرێمی کوردستانە دەرکە بەهانەشی ئەوەیە کە نائەمنیان کردووە و ئەم ئیتفاقە ناگوارە کە هاتووەسە بەرەوە ئەم گیانلەدەستدانی دوو نەفەر لە ئەفرادی ئەم سازمانە مدرکێکەکەدا بەدەست جمهوری ئیسلامیەوە حتا من ئێمە ئەوینین لە ناسیۆناڵیزمی ئێرانیش ئەمڕۆ خوازیاری خەلە سەلاح و دەرکردن و دوورکردنەوەی ئەمانە دەرنەتی ئەویا خودی جنبشێک وا لە ئێرانە وجودی هەیە جنبشی ئینقلابیە بناو ژن ژیان ئازادی لە ئێرانە وجودی بە زەرەری ئەوەیە ئەوەیە کە من بابێ من کارم نییە چ نیەتێ لە پشتیەوە بێ هیوادارم دەستدام و دەستگاهای مەسئول لەو منتەقا بڕۆن بەدوایە و مەسئولین و مسببینی ئەم واقعەیە دەستگیر و محاکمە کرێن بەڵام هەر نیەتێ لە پشتی بێ من بابێ جمهوری ئیسلامی خۆشحاڵەکە و بە نەفعی جمهوری ئیسلامیە ئەم نەوعە دەرگیریە لەناو ئۆپۆزیسیۆنی جمهوری ئیسلامیە بله ئێستا عەبدولی گولپەریان پرسیارەکەم لە تۆەوەیە کە هەروەک ئیشارەتان پێ کرد و یەدیش ئیشارەی پێ کرد بارها و بارها شاهیدی حملاتی نظامی ئەو حیزبی کۆمەڵە بووین ئێوە فکر دەکەنەوە ڕێگای بەیس لە خاتمەدان بەو وەقایعە کە یەدی مەحموودیش بە دروست ئیشارەی پێ کرد کە منفعەتی جمهوری ئیسلامی دێرەدایە دەبێت چ بکەین و چۆن پێشی پێبگیرە فەرموو بەڵێ خوب یەدێ مەحموودی بە دروست ئیشارەی کرد بەوە کە حەز دەکەم نوختەیەک بێژم لەسەری حتما جواوە هەمە بە سوالەکەتان واقعا جمهوری ئیسلامی ئیستیفادە ئەکا لەوە حتا لە شەرایطێکا کە ئەمانە ئەگەر دەرگیرنەوەن لە تەکیەکە ئەوینین ساڵها دیگمانە جمهوری ئیسلامی ئەو منتەقەیە دابەر موشەکباران و بنیامکوژی و هەر هەفتەی دوو هەفتە بەلەوە لە فشارێکا کە بۆ سەر حکوومەت ئەقلیم کوردستان بۆ سەر حکوومەت مەرکەزی عێراق هاوردبووی لەعلەی هەر ئەم ئەحزابە ئەمە لەواقع وەسە شتێژین ئەم ئەحزابە خۆیان خەریکن زەمینەکەی بۆ خۆشەکەن ئەمە شەرایەتێکە مۆقعیەتێکە کە جمهوری ئیسلامی لە کورسانە لە ئێرانە لە خارج لە کشوەرە ئەنوا و ئەقسام تەرفەنگەل و تەوتاگەل بەکارەوە و خودی ئەم ئەحزابیچە کە زەرفیەت ئەویانە نیە مدرن متەمەدانانە دانیشن بەحسگەل سیاسی ئەختلافات خۆیان هەلکەن قەتعان هەر ڕەفتارێک لەم نوعە ئەنجامان خێراتەکەی چێتە دیفان جمهوری ئیسلامی و کەڵکی لێوەرەگرێ ڕێگەی کۆتایی هاوردەکەی چێت بە نەزەر من ڕێگەکە مختلفی هەست کەم ناتوانم بە دوو مورد بەرجەستە ئیشارە بکەم یەکی ئەوەی کە لە تەرەف مردمی ئینقلابی ئازادی خواز بەرابەری تەڵەب مدرن متەمەدن لە شارەکان کورسانە ئەم حەرەکەتگەلە مەحکوم کردێ ئەلەنان وەسیعان بێژن کە کلەن ئەم ئینقلابە ئەم حەرەکەت ئیعترازی ئینقلابی مردمە سەرسوزنێ ڕەبتی نییە بە افق و ئەهداف و ئارمانم جەرەیاناتەوە کە لەم پۆز و زەرفیەتە زشتا زاهرەوە ئەوە ڕێگەیەوەسەکە کلە نیروگەل سیاسی ئەحزاب و نیروگەل سیاسی جەرەیانات متەعدد و حەتا ڕێزگەل خۆیان ئەوانەی کە هانە ناو ئەم دوو جەرەیانە یا ئەم یەک جەرەیانە کە یەکێکن یا بووبن بە دووان بەرامبەر بە خودی ڕەهبەریەکەیان کە ئەم کارە ساتا خوڵکنێ وەسیعان و عەمیقەن ئیعتراز کەن قبولی نەکەن ئەم شەرایەتە و نیشان بن ئێمە تەلاشمانەوەتە نیشان بن کە ئەم جەرەیاناتە ئوفۆقیان ئەهدافیان ئارمانیان ناسیۆنالیزم کورد قەومپەرستی فدراڵچی بێژگە لەمە چتێ نیە لە چەند هەیە ئەمە بوو مردم ڕۆشنۆکەین ولی مردم بە نەزەر من مردم انقلابی لە شارەکان کورسانە ئەتوانن ئەم حەرەکەتگە لە مەحکوم کەن نیشان بن و بێژن کە ئەمە لە جنس ئەوان نیە لە جنس ئەم ئینقلابە نیە و دروست بەرعەکس لەعلەی ئینقلابیانە
لعلي مردمة ولا مقابل مو وسيحا وبتور جدي قارد بقرن ومحكومي كان بلا يابا برد بشورتي بصورتك من دما بيزو سؤالي آخري من بواس قزا لهاردو إيوام هابو أبي جوابك خلق كردستان لو شرائط انقلاب داك لقل يقرجيمي هارو براستي إنسان كش روبروهان دبيت سبكان ايوه شريتك تام بيكر بلان بيم خوش بوك يدي محموديش دو باريد اگر باس بكا ونظري خوي بدا وهر وها اگر ايوه شتك تان تهز اشارة نكبر دو يدي محمودي بتوانن اگر شتك ما هو اشارة بيبكان فرمو بله من فيما بي خودي انقلاب جنانه كلا ايران 8 مانجا ادامه حيا و شاركان كردستان و همو ايراني قلت بر بروشني نشاني داوا ريغ حل مبارزه من عليه جمهوري اسلامي هر اميه كلا ايران خلقي ايران ده 8 مانجا گذاشته كدو يعني 40 ساله من زنم دستاورد هایی که زور به دست هات و علیه جمهوری اسلامی 40 ساله مبارزه کرا و احزابی که جوا امر ولا هر این کردستان هن لم 40 ساله ایسه ممکن اشکل که انگور را به لشکل غلطرا وجودی هن بوا بلام من پیمانیه هیچ تحولی لطول تاریخ جمهوری اسلامی بقد ام هشت مانگه توانی بیتی ذهنی خلقی دنیای بو دفاع لخلق إيران مطالباتيان خواستكانيان أبرتايد جنسي حاكم بحقوقي لإيران جلب كدبت حمايتي كي قستردو بين المللي وسيع كا بيشاتو نتيجة انقلابي خلق إيران ده نتيجة بنزمن لسر مرزكانو هزي بيش مرغو كاري حتى وأحزاب ناسيوناليز لإيراق كديانو أمرو 30 سالة لسر كارن أمر ريقا حلنية أما بنزمن من زانم جوانانك متنفر للجمهوري الإسلامي ريغي كان بو نامينته واردي ام احزابها بن بلام ريغي حالك راسكي ويك انقلابي ولا جريانا هز متشكل بون تشكل خود بوجود هاوردن ل شار ومحل وكارغو وكارخانه كاري ولا هشمان گذشته كريا وام اتفاق ناگوارش نشاني ده براسي ريغي حل لنا احزاب ناسيوناليستيكا تحمل بغل دستی که خوانیه بو آزادی و رهایی و برابری و جامعی که کتیای آزادی و فعالیت به قیدوشت سیاسی وجودی ها به ریگ حل لای امانه ندازرته و ریگ حل لای خلقی آزادی خوازه که مشت به آسمان کتن و دا کمتل آزادی و برابری و آزادی به قیدوشت یعنی نعبه اما جوابك ولا عين حاله كساني وهان لنا ويانا عبد الجيش شارك نوتن برهبرانك ديان مورد لم كارانيان كدو وستان ولا مقابل يانا بنزل زور سباز عبد الله يقول فريان اي و شتيك ما هو يشاري بيب كان ده تاني ده باري ده صورت القصاب كان بلا منيش حتى كم كوتا نبتك بيجمعي شوسكا مردم به نظر من مردم شارگان کردن ماهیت جریان و یا جریانات اناسه و قطعا جدیش نکردن چون هر واقع اشاره میکرد 180 درجه تک فوق اهداف و روند انقلاب جنجیان آزادی ام کرده و گله ام بوچون گله تفاوتی هست منتها ممکنه مثلا لآینده تحولات ایران جمهوری اسلامی سرنگون به أمانة بم أفقه مزاحمة إيجاد كان بالجامعة هل ليسوا سفي متحدي مردم جامعة مردمي إنقلابي جوانا جنان بزرفيتك وكل طول أمن ومعنى نشاني عندك والدنيا متوجي بقى شه راديكاليزمي شه لواقع حركتك بيشرو لم إنقلاب أخوة نشان داقا احزاب سياسي بالكل ودار بوكل او يعني في اعلان كان كاشي لقبال فجايب سياسي ازادي اختلاف نظر متحد وبايبند بن هر نيروي هر جرياني چه مسلح چه غير مسلح ام تعهد وبايبند يا لخوي نشان ندا لطرف مردمو
لتلف تلف كل جامعة تردك الجي ومورد مؤاخذة قرار قريب بس وقال خاص كل الشرائط كاك جمهوري إسلامي سنقوم به وأما قابل قبول يبقى بو مردم مردم قريت يعني جنايت كاري وقت جمهوري إسلامي كيش نخواره سنقوني كان 34 صلاة دربدري فاقر زندان إعدام كشتاري كرقا ناتوان نشاوروان أو بنك نيرويك يا جرياني بيت بو أويك اختلافي هل تقلاي دا ساكي خويات هذا لاي دا ساكي خوي اختلافي هل دس بابو تفن ودس بابو بنيام كجي أما مطلقا بو مردم قابل قبولنيا ومزمومة ومن وازانم بم شكلا كجي جامعي مدرن سكولاري شاركاني كرسان أرواك سراسر إيراني شروع منتهى لشاركان كرسانا أتوانن لم ظرفيتا برامبر من جرياناتا بم شكل ظاهر من وتعهد پایبندی شرط اول اوسا اگر نیروی بررسمیت ناشته اشی تعهد و پایبندی برامبر با آزادیگر سیاسی فعالیت سیاسی اختلاف سیاسی آزادی بیان پشت امانه برامبر به معنی پایبندی به اما ای نبی لناو مردمه لناو جامعه آخر دیتا اولا بله زور سپاستان دکم بو شرکتی هر دوی ایوه لو برنامه دا بینرانی برس هر وقت میوانه کن من اشاره ان پی کرد و لذریان انقلابی جن جیان آزادی دالت سراسری ایران خلق متحدانا و سراسری برو پیشی انقلاب دتین و دو منشور تا هستاهاتور منشوری بیست تشکل و منشوری پیش روی مطالباتی جنان که بدروستی باسی همو او نکاتی که میوانه کن من اشاره ان پی کرد از جمله آزادی بیان و آزادی احزاب آزادی های سیاسی ده به رزی لیب جیره برسمیت بناسره و اگر اختلاف اکمان هبو قرار نیا اسلحه برو یک پچشین و زور بی و زوانانا ایرانی بیستلا سرکوبگر بزی دیلن که بدو دو بیستلا لو روته دا مبارزه بکن بلان بداخوا هر وقت هستا ناسیونالیزم هستا نیروهای ناسیونالیستی نشان داوا که نه آزادی خوازن و نه دتوانن پیش برنده انقلابی جنجیان آزادی بن و رای تسلیتی دوباره بو خانواده او دو عزیزه هیوادارم که او مسئله تکرار نبیتا و خلقی کردستانیش وشیارانتر مبارزه جنجیان آزادی برین پیشه تا پیروزی انقلاب و کتایی هاتن به همو سرکوب گران لحر باره تا بن تا برنامه چی دی که بداخل وقت کمان دیر دایی پایانی پیه هات تا برنامه چی دی که بخزمتان دگی نوا اوقات چی خوشتان با عرضو دکن